إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فهو المهتد ومن يضلل فلا هادي له، أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. لە پاش سوپاس و ستایشێکی بێ هامتا بۆ کردگاری مەزن و داواکردنی درود و ڕەحمەت بۆ سەر گیانی پاکی پێشەوەی مرۆڤایەتی محمد صلی اللە تعالی علیه وسلم. وشەی تەفەکور واتە بیرکردنەوە و تێڕامان 18 جار لە قورئانی پیرۆزە بە فعلی مضارع هاتووە و یەک جاریش بە فعلی ماضی. هەر 18 جارەکە هانی ئێمە ئەدا کە بیرکەینەوە، تێبفکرین، هەموو ئەوانەی کە لە دەروبەرمان هەن بەسەرمانا تێنەپەڕن، ئولفەت نەگرین بەو شتانەی کە لە دەوروبەرمانە و چاومان بکەینەوە، چاوی ڕۆح و چاوی دڵ و چاوی سەرمان. ئەفەرمێ ان فی اختلاف اللیل والنهار لآیات لأولی الالباب، هاتنی شەو و ڕۆژ بەسەرتانا کۆمەڵێ ئایەتی ئیلاهین بۆ کەسانێک کە خاوەن لوب و دڵ و عەقڵن، ئەوانەی کە ذیکری خوا زۆر ئەکەن، لەگەڵ ئەوەشا ویتفکرون فی خلق السماوات والارض، سەیری هەموو ئەو مەخلوقاتە ئەکەن کە خوا جل جلالە لە ئاسمانەکان و زەوی خەلقی کردوون، دروستی کردوون. ئەمە دەهشەتیان ڕائەکێشێ بۆ ئەوەی کە بڵێن ربنا ما خلقت هذا باطلا، خوایە ئەم شتانەت بە هەوانتە دروست نەکردووە کە لە پێناوی ئینسانا دروستت کردووە، حەتمەن ئەبێ ئینسان لە قیممەیەکی زۆر گەورا بێ، بۆیە خوا ئەم ئەرکەی خستوە سەر شانی کە عیبادەتی تەفەکور کە. ئەمڕۆ لە زەمەنێکاین هیچ زەمەنێک نییە بە ئەندازی ئەم زەمەنە عیبادەتی تەفەکورمان لە یاد کردبێ. هەر کاتێ ئینسانی ئیماندار هەر نیعمەتێ لە نیعمەتەکانی خودا ئەبینێ و سەیری ئەکا و تێی ڕائەمێنێ و تێی ئەفکرێ بە ئەجر و پاداشت و عەبدایەتی بۆی ئەژمار ئەکرێ و بەرز ئەبێتەوە و قوڕبی ئەبێ لای خوا جل جلاله. بۆیە ابن القیم ڕەزا و ڕەحمەتی خوای لێ پرسیاری لێ ئەکەن ئەڵێن ما هو الفرق بین الکافر والمؤمن، فەرقی نێوان کافر و ئیماندارێک چییە؟ ئەفەرمێ الکافر ينظر الى النعم والمؤمن ينظر الى المنعم، کافر نیعمەتەکان ئەبینێ وەکو ئێمە سەیریان ئەکا، بەس ئێمە لە پشتی نیعمەتەکانەوە خودا ئەبینین جل جلاله، کافر ناتوانێ ئەمە ببینێ و تەنها نیعمەتەکە ئەبینێ. بێنە پێش چاوی خۆت تۆی ئیماندار کاتێک کە پرتەقاڵێک ئەبینی دەسەڵات و گەورەی رب العالمینت بۆ دەرئەکەوێ کە چی خەلق کردوە بۆ تۆ و چ نمونەیەکی پێشکەش کردوە بۆ تۆ لەسەر زەویە. لە کاتێکا کافرێک تەنها چێژ لەوە وەرئەگرێ کە ئەمە ئەبینێت و ئەیخوات. بۆیە خوا لە قورئانا کە باسیان ئەکا ئەفەرمێ لە ئاژەڵ کەمتر، اولئک کالانعام بل هم اضل، کەمترن لە ئاژەڵیش، چونکە تێفکرینیان نییە ئەمە کێ خاوەنداریەتی ئەکا و کێ خەلقی ئەکا بۆ ئینسان. ئەمری پێ کردووین قل انظروا ماذا فی السماوات والارض. تەنها وشەی تەفەکور لە قورئانا بابەتێک نییە کە عیبادەتی تەفەکور بۆ ئێمە یەکلاکاتەوە. وشەی نەزەر، وشەی ئایات، وشەی عەقڵ، هەموو ئەمانە بە ئێمە ئەڵێن عیبادەتێکی تر هەیە غەیری ئەم عیباتانەی کە ئێوە ئەیکەن، ئەتوانن بەهۆیەوە زۆر نزیک بنەوە لە خودا جل جلالە. دەی بچن سەیر کەن، سەیری ئاسمانەکان و زەوی کەن. ومن آیاته ان خلق لکم من انفسکم ازواجا لتسکنوا الیها، لە ئایەتەکانی خوایە کە خێزان و هاوسەرێکی بۆ لە نەفسی خۆتان بۆ دروست کردوون بۆی سوکنایەتی لە نێوانتانا دروست بێ و ماڵەکانتان ئارام ببێ. هەموو ئەو ئایەتانەی قورئان عولەما ئەفەرموون هەموو ئەو باسانەی کە لە قورئانا هاتووە، چونکە لە میوەکانا کۆمەڵێ میوە باس کراوە، لە ئاژەڵەکانا کۆمەڵێ ئاژەڵ، لە دار و درەختا هەندێک، کێو و کەژ و ئەستێرەکان و لە هەموو شتێک قورئان نموونەیەکی باس کردووە. ئەفەرموون تەنها هەمووی لە پێناوی ئەوەیە کە ئینسان لە غەفڵەت ڕاچڵەکێ بەرەو تەفەکور بڕۆ. یەکەمین هەنگاوی خواناسی کە ئینسان بەرەو پیری ئەڕوا ئەوەیە لە مەیدانی غەفڵەت بچێتە دەرەوە بەرەو مەیدانی تەفەکور و بیرکردنەوە بڕوا، بیرکاتەوە لە هەموو ئەوانەی کە لە دەوروبەری هەن. فەرمایشتێکمان هەیە کە ئەبو الدرداء بۆمان ئەگێڕێتەوە فەرمێ خۆشەویستمان صلی الله علیه وسلم فەرمووی تفکروا فی آلاء الله ولا تفکروا فی الله. سەیری ئالاء و نیعمەتەکانی خوا بکەن جل جلاله بیری لێ بکەنەوە قەت بیر لە خودا خۆی مەکەنەوە چونکە عەقڵی ئینسان بایی ئەوە نییە کە تەواوی خودا بناسێ ئەکرێ هەندێ لە ئەسماء و صفاتەکانی خودا بناسێ بەڵام ذاتی خوای جل جلاله قەت پێ ناناسرێ. لێرە ئەمەوێ ئەو پرسیارە بوروژێنم بۆچی ئەمڕۆ ئەو هەموو کتێبە لە عەقیدەی ئیسلامی ئەخوێنرێ و لە کاتێکا ئیمانی خەڵکیش لەو پەڕی لاوازیایە؟ گوناهکردن زۆر ئاسانە، عیبادەت زۆر قورسە لەسەر شانمان، ئیخلاص و یەکلابوونەوە بۆ خوا زۆر زەحمەت بووە لەلامان. هەمووی ئەگەڕێتەوە بۆ ئەوەی کە ئێمە عیلمی عەقیدە ئەخوێنین نەک عەمەلی عەقیدە. ئێمە ئەچین لە عەقیدەیا سەیر ئەکەین خودا چۆنە، نایەن سەیری ئاثاری نیعمەتەکانی خوا بکەین جل جلاله کە چۆنە لەسەر زەویە، کە ئەمە گەورەترین هۆکارێکە بۆ بەهێزبوونی عەقیدەی ئینسانی موسڵمان. لەوە ئەچێ هەر یەکێک لە ئێمە بڵێن بۆچی ئەم بیرکردنەوە بکەین، هۆکاری ئەمە چییە بۆ شەرع ئەمری پێکردن عیبادەتێکی مەعنەوی دڵمان جێبەجێکەین کە بریتیە لە بیرکردنەوە. ئەڵێن یەکەم دانە عەزەمەتی خوات بۆ دەرئەکەوێ، لە عەزەمەتی خواشەوە جل جلاله تۆ عەقیدەت دائەمەزرێ. بۆیە ئەفەرمێ التفکر بشری حافی ئەفەرمێ ئەفەرمێ لو تفکر الناس في عظمة الله سبحانه لما عصوه. ئەگەر بیرکەنەوە لە عەزەمەتی خوا و دەسەڵاتی خوا و هێزی خوا ناتوانن عسیانی خوا بکەن جل جلاله. بۆیە خواناسی تۆ ڕێک ئەخا بیرکردنەوە عەقیدەی تۆ دائەمەزرێنێ، بەروبوومی عەقیدەکەت بریتیە لەوەی کە بیرکەیتەوە، ئەگەر بیر نەکەیتەوە بەرهەمی عەقیدەکەت نەبووە، تەنها کۆمەڵی علومت خوێندووە لە مێشتا ماوەتەوە هیچی تر. وەها لێ ئەکا لە گوناهەکان دوورت خاتەوە کە ئەمە بەشێکی زۆر گرنگە لە عەقیدەی ئیسلامی. بۆیە کاتێک کە عامری کوڕی قەیس ئەفەرمێ چەندین هاوەڵی پێغەمبەرم بینی صلی اللە علیە وسلم، ئەڵێن یەک ئەفەرمێ زیاتر، دوو زیاتر، سێ زیاتر، ئەفەرمێ هەموویان ئەیان فەرموو ان ضیاء الایمان التفکر. طبعا لە پێشترا وشەی عەقیدە نەوە وشەی ئیمان هەبووە، دواتر وشەی عەقیدە وەکو علم بەکارێ، هەموویان فەرموویانە ڕووناکی ئیمان و عەقیدەی ئینسانی ئیماندار بەهۆی تەفەکور و بیرکردنەوەیە. هەتا بیرکردنەوە زیاتر بێ فیکرت ئارامتر ئەبێ، دڵ و دەروونت ئارامتر ئەبێ، بەهێزتر ئەبی، عەقیدەت باشتر دامەزرا. ئێمە لەم شارە زۆر خەڵک لە دەوروبەرەوە دێن بۆ شاری تەوێڵە و یەن بۆ ئەوەی سەیرانێ بکەن و گەشتێ بکەن و عەزەمەتی خوا ببینن. ئێمە خۆمان لەم شارە ئەبێ چۆن عەزەمەتی خوامان بۆ دەرئەکەوێ، چۆن ژیانی لەگەڵا بکەین. ئیمامی عومەر ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ ئەمری فەرموو ئیمانداران هەر هەموویان ساڵانە لایەنی کەم دوو جار ئەبێ بچنە دەرەوە. عومەری کوڕی عەبدولعەزیز ئەمەی بە کاملی تەنفیز کرد، هەموو خەڵک ئەی فەرموو ئەبێ لە ساڵێکا دوو جار لە ماڵی خۆی بچێتە دەرەوە گەشت کا. ئەم گەشتە لە پێناوی چی؟ لە پێناوی ئەوەی تەفەکور کا و عەقیدەی دابمەزرێ، فیکری دابمەزرێ. بۆیە ئێمە ئەبێ زیاتر لە خەڵک بیرکەینەوە. ئەو هەموو جەماڵ و جوانیەی خوا تۆ لەسەر زەویا ئەبینی، هەموو جوڵە و حەڕەکەیەک کە لەسەر زەویا ئەبینی هەمووی ناوی جەمیلی خوا لە دڵی تۆیا ڕەنگ پێ ئەداتەوە جوان ئەکا و عەزەمەت و دەسەڵاتی خوا ئەبینی. کێوێکی زۆر سەخت ئەبینی، گیایەکی زۆر ناسک ئەبینی، هەموو ئەمانە تۆ ڕائەکێشن بەرەو ئەوەی سوجدەیەکی دڵ بەری لە حزوری خوایە جل جلالە. خوایە لێت ئەپاڕێینەوە لێت ئەلاڵێینەوە بە ڕەحمەت و بەزەیی خۆت بە ئەهلی ذیکر و فیکری خۆت قەبوڵمان کە. یا ڕەبی خوایە لە هەموو گوناهەکانمان ببورە. یا ڕەبی خوایە گوناهێ بە ئاشکرا بە پەنهان کردوومانە عەفومان کە. ئیلاهی داوات لێ ئەکەین لە گەوزاوی گوناهەکان بمان پارێزە. ئیلاهی داوات لێ ئەکەین دەرگاکانی خەیر بەسەر دڵ و دەروونمانا بکەرەوە یا رب العالمین. یا ربی خوایە لێت ئەپاڕێنەوە لێت ئەلاڵێینەوە لە گوناهی دایک و باوکمان ببورە، لە گوناهی مامۆسا و قوتابیمان ببورە. ئیلاهی. داوات لێ ئەکەین بە کەڕەمی خۆت گرفتەکانی ژیانمان چارەسەر کە. ئیلاهی هاوار بۆ لای تۆ ئەهێنین چاکەکانی دنیا و ئاخیڕەتمان پێ عەتاک. ئیلاهی ئەم عەبدانە هاتوونەتە ئەم ماڵەی تۆ، ئەمانە سوجدە تەنها لە حزوری تۆیا ئەبەن، دەسی زەلیلی دوعا تەنها بۆ لای تۆ بەرزەکەنەوە، ڕکوع تەنها لە حزوری تۆیا ئەبەن، دەیا ئیلاهی دوعاکانیان گیرا بکە، ادعوا اللە وانتم موقنون بالاجابە.